دەشتا فراوان و بەپیتەکەی شارەزوور ئێستا تەنها بە گەنموجۆ داناچێنرێت. بەڵکو باشترین جۆرەکانی برنج لەم سنوورەی شارەزوور و پێنجوێن دەکرێت و دەخرێنە بازاڕەوە. خواستی هاوڵاتیانیش بۆ برنجی کوردی زیادی کردووە بەهۆی باشی کوالەتی و تام و چێژەکەیەوە. ئێمە طبعاً تەشجیعی خەڵکمان زۆر کردوانی کە خاوەنی عەرز و ئاون کە برنجی کوردی بکەن، چونکە برنجی کوردیەکەی ئێمڕۆ ئیسپادێکی باشیە و بە خەڵکیش تەڵەبی زۆر دەکات. برنجی کوردی شارەزوور هەیە و برنجی چەوتان هەیە و برنجی بانی خێڵان هەیە و ئەمانە سعرێکی باشەکەن، بە تایبەتی ئیسە برنجی کوردی سێ-چوار تەقریبەن نزیکەی 5 جۆری هەیە برنجی کوردی کیلۆی بە 6,000 ئەو هینی مەنتیقی پێنجوێنە، هەرێ کیلۆی تقریبا 4,000 دەیش بڵین بە پێی جۆرێت و سنفەکەیە. هی شارەزووری خۆشمان عادەتەن هی مەنتیقی شارەزوور کیلۆی 3.5 و 4,000. گەنموجۆ ڕووبەرێکی فراوانی زەویە کشتتوکاڵەکانی سنووری شارەزووریان داپۆشیوە. بەڵام لەم چەند ساڵی دواییدا چاندنی برنجیش گرنگی تایبەتی پێدراوە و جوتیاران ساڵ بە ساڵ گرنگی بە بەرهەمی برنج دەدەن، چونکە برنجی کوردی هەم خواستی لەسرە و هەمزوو لە بازار ساغ دەبێتەوە. لە ساڵی ڕابردوو ساڵی 2020 لە سنووری بەڕێوەبەتیەکەمان تقریبا 120 دوانم کراوە بە شەڵتوک، دەچێنراوە بە شەڵتوک لە ئەو ینی بۆ دوانمیاک 8 بۆ 10 کیلۆ ئەچێنرێ، بەڵام برشتەکەی بڵێ برشتەکەی 1 بە 80 بۆ 1 بە 120. ئەو دیانەشکەوە شەڵتوکی تاچێنراوە لە سنوورەکەمانە دەی زەڕای لە کانیکەوەی کۆنەکانیکەوەی شبوغە قلیجە ئالانە حاصڵە خەڵبەزەیە. ئێمە بە زۆری دوو جۆ برنج لە سنووری ئەمە ئەچێنرێ، برنجی شێوەی چەڵتوک بڵێ مەرەزە و لەگەڵ چەڵتوک کەسپیە مەحەلیەکەشی بڵێ هەبە شێوەی مەگازەش ئەچێنێ، بەڵام بە شێوەیەکی کەمتر. لە سنووری پێنجوێن زیاد لە 6 دۆنم زەوی کشتتوکاڵی و لە شارەزووریش 120 دۆنم زەوی بە برنج داچێنراون و باشترین جۆرەکانی برنجیش لەم سنوورە بەهۆی گونجاوی کەشوهەوا و خاکی بەپیت و ئاوێکی زۆرەوە کە ژینگەیەکی لەبارن بۆ بەروبوومی برنج خراونەتە بازاڕەکانی هەرێمی کوردستانەوە. بەڵام بەهۆی ئەوەی کە ئەو ڕێژەیی بەرهەم دەهێنرێت لە چاوخواستی هاوڵاتیان بۆ برنجی کوردی کەمترە، بۆیە نرخەکەی بەراورد بە برنجەکانی دیکە زیاترە. ئەڤیناتە کوردستان 24 شارەزوور.